لە کۆتایی ساڵی 2019 دوای بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە سەرتاسەری جیهاندا بۆ ڕێگریکردن لە بڵاوبوونەوەی زیاتری ڤایرۆسەکە لە زۆربەی وڵاتاندا قەدەغی هاتوچۆ ڕاگەیەنرا. جێگا قەرەباڵغەکان چۆڵکران، بەشێک لە کارگەکان لە کار خران و سەرجەم ئامرازەکانی گواستنەوەش وەستێنران. لە بەشێک لە شارە قەرەباڵغەکانی جیهاندا بەهۆی قەدەغی هاتوچۆوە گازە زیانبەخشەکان لە بەرگەهەوایاندا دابەزی. لە هەرێمی کوردستانیش قەدەغی هاتوچۆ لە سەرجەم شارەکانی کوردستاندا ڕاگەیەنرا. ئەویش هاوکات بوو لەگەڵ جەژنی نەورۆز و سەرەتای وەرزی بەهار. لەو وەرزەدا ژمارەیەکی زۆر لە هاوڵاتیان و گەشتیارانی دەرەوەی کوردستان سەردانی هەرێم دەکەن. لە نەورۆزی ساڵی 2019 لە ماوەی تەنها دە ڕۆژدا 243,000 گەشتیار لە خواری و عێراق و وڵاتانی دەوروبەرەوە سەردانی هەرێمیان کردو و گەشتیار بە ڕێژەی لە سایە 4 زیاتر بووە لە ساڵانی ڕابردوو. ئەمەش ساڵانە وای کردووە کە ڕێژەیەکی زۆر زبڵ و خاشاک نابەرپرسیارانە فڕە بدرێت و ژینگە و سەرچاوە ئاوەکان پیس بکرێن. هەموو ئەم پیس بوون و جموجۆڵانە کاریگەریشی ڕاستەوخۆی لەسەر سیستەمی ژینگەی کوردستان هەبووە. سیستەمی ژینگەیش ئیکۆسیستەم ئاو و هەوا و زیندەوەران دەگرێتەوە کە مرۆڤ بەرپرسیارە لە پیسکردن و تێکدانی ژینگەی زیندەوەرانی دیکە و لە ئەنجامیشدا زیانگەیاندنە بە کۆی سیستەمەکە. بەهۆی قەدەغی هاتوچۆ لە شاری سلێمانی نزیکەی 300,000 ئۆتۆمبیل کەمی کردو بە پێی داتاکانی هاتوچۆی سلێمان بەڕێبەرایەتی هاتوچۆی سلێمانی کە ئەمەش وای کرد 235,000 تەن لە غازە پیسکەرەکان کەمتر بکرێتە ناو بەرگە هەوای شاری سلێمانیەوە. لەوچێ زۆر بەمان ئەگەر لە سەر گۆیژەوە یاخود لە دەروازەی داغڵبوونی سلێمانیەوە سەیری شاری سلێمانیمان کردوێ زۆر کات بینی بێتمان کە توێژاڵێکی ڕەساسی بەسەر سلێمانیەوە هەیە. ئەم توێژاڵ ڕەساسیە چییە؟ ئەو دیاردەی پێچەوانەبوونەوەی گەرمیە کە تەبەقەیەشی گەرمی کە وەکو سەقفی خانوویەک دەورە بینێ، ئەم غازانە چیلیەکە کۆوەکاتەوە نایاڵێ بەرەوسەرەوە بڕۆوە. وایە تۆ لە ژوورێکە ئاگر بکەیتەوە چۆن دووکەڵەکە لە ژوورەکە کۆ بێتە و هەناسەدان تایە قورسە بێ، بە هەمان شێوە لە شاری سلێمانی ئەمە ڕوئەیە. بەڵام ئەوەی خۆشبەختیە کە بەهۆی قەدەغی هاتوچۆوە لەو ماوەی کە ڕوویە ژمارەیەکی زۆر بەرچاو لەم غازانە کەمی کردووە و هەروەها ژینگەیەکی لەبار دروست بووە و ئەم دیاردەیە بەدی نەکراوە کە ئەمە پێمانەڵێ چەندێک هۆکاری گواستنەوە کاریگەری هەبووە لە شاری سلێمانیە. چکە ئێمە ئازانین شاری سلێمانی هۆکاری گواستنەوەی گشتیمان کەمە یاخود لاوازە. ئەم ئاوە سازگاری کەی بنین سەرچاوەکەی لە شاخەکانی پیرەمەگرونەوە هەڵەقوڵێت لەوێ شەوە بەشی خوارۆ پێوترێت تابین و ئەچێتەوە سەرزەی بچووک. ئێمە بۆ ماوەی 11 ساڵە ئیش لەسەر ئەم ناوچەیەکەین هەتاکو ئێستا ئەم ئاوە بە پاچی نەبیرراوە. بە خۆشحاڵیەوە ئەم ساڵ کۆرۆنا ڤایرۆس کۆڤید-19 هەناسەیەکی بەم ناوچەیەیە گەشت و گوزار لەم ماوەیە لەم فترەیە قەدەغە کرابوو. دیوە پۆزیتیڤەکەی کۆرۆنا ئەوە بوو. ئێستا ئەو کۆی بینی ئەو گۆماوەی کە ئیبینی لەوە پەنگی خواردەتوانێ عادەتەن ساڵانە پڕ بووە لە زبڵ و خۆڵ و خاشاک و نەعل و ئەو زبڵەی کە لە بەشی سەرەوە بەرەو خوارەوە ڕەوانە دەکرێت. بە خۆشحاڵی و ئەم ساڵ سروشتی کوردستان هەناسەیەکیدا.
لیستادا کاتی قلق کردنی رای ماسیا هم اوکو پلیسی درسان لام کاتانه دا در چونه کن من بردوام بناو دریات و روباره کن به مبستی قلق کردنی رای ماسی الان امسال به هوی ویروسی کرونا و کارکان من آسانتر بود لبر اوی قلقی هاتو چوه بود خلق کمتر مجالی سر دریات و روباره کنی هبو اگر لروی آبوری و کمالاتی و زیانی هبو به ویروس کرونا او بو کارکی ایما وکو پولیسی درسان آسانکاری که زور باش بو و هر وها لروی جنگیش و آوکان ام سال پاکترن پر ام کارتانه یا سالان را بردو اوی روبارو دریاتکان اوی که پیز بو پر بولا نایلون و کمال پیسی زوری دیده و بلا ام سال به هوی اوی که خلق کمتر بو گشت و سیران دیده سر دریاتا و روبارکان آوکان پاکن و جنگه حتی حد یکی باش پاک با تو براست. ناوچه دوکان ناوچه ایشی زور گرنگه با بالنده و عجال ایشی به طیبتی با بالنده کچر یکن کاریگری راسخوی مرو وای کردو و کمال بالنده لناو بچن با نمونه زور بای باو باپیران من اونده بپی روپی ایمه کدو منو بپی داتا میجوانه که ایمه کمان کدو تا ناوچه دوکان جور بالنده که با کپی و تر میشسی یا خوباره که به طیبتی لدشتی بتوین هبا دبینی اما با هوی راوی نبر پرسیارانه و لم ناوچه ها کمی کدو تیان هر نمه ها خلق بی سیر نبی چم لمریو کو تاکو بالنده تاکو اجلشی چی امانه همویان به شکل ل سیستم جنگی امانه رولو پیگی تایبتی خوان هه هر تک چون یک لمانه به تایبتی ل بالنده کانا ل شیر درکانا هر تک چون یک روبات ابه ته هوی رودانی کارسلانه خلق بی سیر بی رولی بالنده چی بالنده کان هو کاری کم بو پرینو پیتن ل بینی روکه کانا بالنده کان هو کاری چی زور زو سرکین بو راگتنی حوسنگی جنگی و نشنی کمالک میروی زیان بخش یا زیانه بونی اما مهروانه که زیان به مروه بگینن کمالک نوره سندلم نوچانه لسر آسی روشالاتی نوارات نزیکی 5000 با 6000 جوتیت به طبعتی لدرگکانی نوچه دوکانت بدیده که بلا هم سرکی کاریگری راسو خوی مروه لره کم تکدانی سیستمی او ماسیانه که هی یعنی سیستمی جنگه که اما سیستمی که زو گرنگه با خودی مروه خوی و با بالنده چی وکن و کوتن با هنگ بالنده با کونورس که معنی وای که دور به شوازی که زانستی معاملی لگلانه که با پیسی به پیدا چونه وید سرتمی کرونا کمال کاریگری نکتیفی لسر کمالگای اما به جهش بلام کمال کاریگری پوزیتیفی شیه بود لو کاریگر پوزیتیفانی که سروش توانی استراحت بکاله بری مروفکان چون جوره و چون اومال و بتایبتی لبهار دا که اما با بردامی خریشی پیسکردنی سروشتیم لرگای گشت و گزاره و جا بوی براستی دیوی کرونا دیوی چی پوزیتیفی هیا بلام دیوی چی نگتیفی بلام دیو پوزیتیفی که برای من زیادره بوی دایی که سروشت لیمان حد دست لاستات اما زنگی که باش بگم رفایتی که اما لمو دو سروشت من زیادر خوش بوی با پاشی رای بوری بوی لسردمی کرونا دا سروشتی کردستان و که سروشتکانی تری دنیا تواوتی ها ناسی دا با تواوتی اسراحتی کرد سالانه اما شتی زور بلین دبل شتی وای زور بو بلان استا زور باش تو به هوی او کته پن صفر نه دري ولی رش بخوار ایمه شتا ایمه ژ گوندکان ژ یک بو ایشی شتکل لري طبعا شونی شو دروز نه کری بلین اگر بیت تنه که خول یک یعنی شتی یک بیک اوی نه بلدی یک بیشتی یک فردا امر تو این لري فرینه دنی سی بس سوار روز زارک
کله گل هات لیرش تکان کې د کین بی بشونی کې دیای کړو هبی لوی فردری هم امش لیر د توانین فرینه دین بلهم ام لیر هر یکو ګوندل اسخوی طبعا که شونی کې نبی له دشتش فریدی بونی دی غیر د مل فرید د نسی او امزی کج دی بابر او فار ودور نشت لخوار او پیز دبی به حق د سایم ک اگر ام شو شانی ک دی او دی ته خوار او د کویتنا او ام او کوا لبر اوی دشکیم کشکانات وانی ملیلی بکینه تا حتی بفی خاصی اگر بیتو اوهادنات وانی ملیلی بکینه دبیه به حق پیراول پیک انجاب سینا او اوکی بلام اگر بیتو او پی سی نمینی او بیم احتیاجی خو من ملیلی یکین هموش تک دست ناوی هیچ زره که من ناگا بلام ایستا باشتر بو ام سالا کل سالانی پیستور باشتر بو بهوی او کمتر شد فرده دری خواهیان تره ان زندوره بوککانی کان لا نهانی پیوچه اما وشکا وکیه لبوقونه زیکا وگلا مال ملکوا اما تنها لناو کوردستان اتجی ایشونی کتری جهانانیه به پی حسنگان رفای جیانی ایوسین اما مترسی لناو چونی زوری لسره بهوی گورانی پلی گرمی که چونی وجنگانی تیاتی په نمونه د دانی نازانستی و ناجنگی شماره کی زوری بیر گورین آراسته و رروی او اوانی کم مشکاوکی که اجین اگر سری کاریگری کرونا کین لسر هم جوره مشکاوکیه به هوی کمبونی گشت و گذار و روته کردنی گشتارم با ناچانی کم مشکاوکی که اجین وای کدوه کجماریان زیاده ببینره بسالانی را بردو